هاوڕێیەتیمان داهاتوومان پێکەوە بنیات دەنێین. وێنەکانمان جوانترەبن لەگەڵ نمرەکانمان. هەمووان دڵخۆشین بە سەرکەوتنمان، بە ئایندەمان، بە نمرەکانمان. ئایندەتان لەگەڵ پەیمانگای سلێمانی بەدەست بێنن. پەیمانگای سلێمانی پێشەنگ لە سلێمانی. نمرەکەم خۆشەوێ شانازی پێواکەم. منیش نمرەکەم خۆشەوێ چونکە خەونی چەند ساڵەی منە. هاوڕێیەتیمان داهاتوومان پێکەوە بنیات دەنێین. وێنەکانمان جوانترەبن لەگەڵ نمرەکانمان. هەمووان دڵخۆشین بە سەرکەوتنمان، بە ئایندەمان، بە نمرەکانمان. ئایندەتان لەگەڵ پەیمانگای سلێمانی بەدەست بێنن. پەیمانگای سلێمانی پێشەنگ لە سلێمانی. نمرەکەم خۆشەوێ شانازی پێواکەم. منیش نمرەکەم خۆشەوێ چونکە خەونی چەند ساڵەی منە. هاوڕێیەتیمان.